کاک تۆ گیان کێشەی گەورەی ئێمە ئەوەیە کە لە مناڵە پێنج ساڵانەکەمان تێناگەین، سەرمان سوڕماوە، یەعنی نازانین چۆن مامەڵەی لەگەڵا بکەین. ئێمە هەرچی ئەکەین ئەو هەر قەناعەت ناکات. نازانین مناڵەکەمان نەزانە یان زانایە، یەعنی تێدەگا یان تێناگا، یان نازانین چی لەگەڵا بکەین. یەکەم هەست دەکەین زۆر قسە ئەکا، زۆر بڵێیە، ئەونە قسە ئەکا و پرسیارە لێ ئەکا بێزارت ئەکا. هەندێ جار شتە شکێنێ، دیوار ئەنووسێت، یەعنی زەرەری زۆرمان لێ ئەدا. لە لایەکی ترەوە بیرکردنەوەی وەک ئێمە نییە. نازانم بە ڕای تۆ یەعنی چی لەگەڵ بکەین باشە؟ باشە تریفە خان بۆ نازانن مناڵێکی پێنج ساڵان ئەبێ چی بێت تا نەتوانی مامەڵەی لەگەڵا بکەی؟ جەنابت کۆمەڵێ شتێ باس کرد بەس حەزەکەم چەند نمونەیەکم بەیتێ کە تۆ بە شتێکی نائاسایی ئەزانی. چەند نمونەیەکمان پێ بڵێ با لە تۆ دەست پێ بکەین ئەو هەندێک قسەی بۆ کردین زانین جەنابت دەڵێی چی؟ کاک دکتۆر گیان من پیشەم مامۆسایە ئەو ڕۆژە دەفتەری قوتابیەکانم هێنابەوە لە دوای تاقیکردنەوە کە لە ماڵەوە هەڵەچنی بۆ بکەم و بیوەمەوە بۆ لیژنەی مامۆستاکان بۆ ئەوەی کە بزانن نمرەکانیان چۆن و چۆن نەبووە خەریکی هەڵەچن بووم و دەفتەرەکانم سەحەکرد هاتە لامەوە وتی ئەوە چیەکەیت منیش وتم خەریکی هەڵەچنی و دەفتەرانم و ئەوە وتی قەڵەمەکەم بەرە منیش ئەمەوێ وەکو تۆ بکەم منیش وتم نابێت چۆنە بێ خۆ دەزانی کاک دکتۆر ئەو دەفتەرانە نابێ بە هیچ شێوەیەک هیچی لەسەر بنووسرێ لە دوای تاقیکردنەوەکانەوە تا درێتەوە بە لیژنە ئیتر منیش ڕاستیەکەی نەمایە لە خۆم دوور خستەوە هەر چۆنە بێ وتم بڕۆرە ئەو دیو بڕۆ بەلای دایک بڕۆ بۆ خۆ یاری بکە بۆی هیچ لەسەر دەفتەرەکان نەنووسێ لە کاتی نانخواردنی نیوەڕۆیا بوو نانەکەم خوارد و ڕۆشتمەوە سێرەکەم زۆربەی زۆری دەفتەرەکان شتی لەسەر نووسراوە یعنی بەڕاستی منیش بۆ بیشارمەوە زۆر زۆر تۆڕەم چونکە نەم ئەزانی چ وەڵامێک بەمەوە بە ئەو لیژنەیە کە ئەم دەفتەرانە بۆ شتی لەسەر نووسراوە چونکە لە دوای تاقیکردنەوەکە هیچی لەسەر نەبوو لای من وای لێ هاتووە تر منیش تووڕە بووم و خۆم پێنەگیرا و لێمنا. بەڵێ کاک تۆر باوکی ڕازەکە ینی ڕۆژێکیان منیش بە هەمان شێوە سەرقاڵی بڕینی قوماش بووم بۆ ئەوەی پەردە بۆ ژوورەکەی ئەو بدورم جا قوماشێکی گران بەهاشم کڕی بوو ئەو نەمزانی بەڕاکردن هات وتی دایە ئەوم قەستەم بەرێ منیش حەزەکەم وەک تۆ بکەم وتم ڕۆڵە گیان ئەمە ئیشی تۆ نییە کە گەورە بووی فێرتەکەم یعنی لەو کاتەشا خواردن لەسەر تەباخ بوو یعنی هەتا چووم و هاتمەوە سەیرەکەم لە دەلاوە قوماشەکەی لە توپەت کردووە منیش لە داخا تێر و پڕم لێدا یعنی دوایش بۆیە گران بەزەیم پیا هاتەوانێ من نازانم ئەم منداڵەی ئێمە بۆ عنی ئەو نەزەرەرمان لێدا کاعنی دکتۆر کە قسە شەکاڵی گەورەیە. باشە تریفە خان کاک شاباز دوو نمونەتان باس کرد بەنێ دوو حاڵەت لە ماڵەکەیا ڕووی یاوە ئەزانن لەو دوو حاڵەتەیە مناڵەکەتان لەسەر حەق بوویەوە ناحەق بوون؟ ئەزان لەو دوو حاڵەتەیا مناڵەکەتان ڕاست بووە ئێوە هەڵە بوون خاتوون گیان تۆ ئێستا مناڵەکە تاوانبارەکەی خەتاکەی ئێوە بووە لێی تێناگەن. کاک دکتۆر گیان خەتای ئەوی چی من ئەڵێم خەتای ئێوە خەتای ئەو نییە خەتای ئێوەیە لێو تێک نەچێ ئێوە هەڵەن ئێستا تۆ مناڵەکە تاوانبار کرد کە لە دەفتەرەکەی نووسیوە نیە من بۆ ڕوونەکەمەوە دایکی مناڵەکەی تاوانبار کرد هەردووکیان تێتان هەڵڵاوە کە گوایە پەردەی دڕیوە نازم قوماشی بڕیوە چی ئێوە گەر لێی تێبگەشتینە ئەو هەڵەیەتان ناکەن ئێوە خۆتان بە ڕاست دەزان بە حساب. ئاخر کاک دکتۆر گیان ئەو لەسەر یعنی لەسەر ئەو دەفتەرانە شتی نووسی بوو من کە ئەو دەفتەرانەم بردەوە بۆ لیژنەی تاقیکردنەوەکان باوەڕ کە خەریک بوو لیژنەی لێکۆڵینەوەم لە مەکتەبەکەیا لەسەر پێک بێنن وتیان ئەوە چییە ئەوە بۆ وای لێ هاتووە یعنی تووشی کێشێکی زۆر زۆر گەورە بووم بە بۆنەی ئەوە. باشە تۆش قسەی خۆ بکە تا من بۆتان ڕوون کەمەوە کە هەڵەن بەڵێ. بەڵێ کاک تۆر گیان وەڵاهی نازانم کاک تۆر بەهۆی ئەوە زەرەری زۆرمان لێ کەوتووە یانی جارێ ئەو قوماشەی کە بۆم کڕی بوو ئەو هەموو پارەشم پێ سەقەتی کرد ئینجا یانی هەر ئەوەش نا تا ئێستا دوو جار بۆ سێ جار ماڵەکەمان بۆیاخ کردووەتەوانی یانی بە قەڵەم بە ماجیک بە خەڵوز لەسەر یەنووسێ یانی نازانم ئەمە مناڵ نییە ڵی غەزەبی خوا یانی نازانم ئیتر بۆ ئێمە کەم کەمتەرخەمین کاک تۆر. با لە تۆوە دەست پێکەم تریفە خان با بۆ ڕوون کەمەوە خوشکە بەڕێزەکەم. من کە ئەڵێم هەڵەکە هی ئێوەیە، ئێوە لە سایکۆلۆجیەتی ئەو مناڵە نازانن، یانی باری دەروونیەکەی نازانن، نازانن مناڵێکی پێنج ساڵان پێویستی بە چییە. جەنابت باسی قوماشە کرد وەنیە؟ نازانم وەکو دایکی ئەزانی یا نازانی مناڵی چوار ساڵ مناڵی پێنج ساڵ لە سێ بە دواوە زیاتر گەشە ئەکا پاڵنەرێک هەیە دافع ئەها ئێستا تۆ نان ناخۆی شتێ پاڵە پێوەنێ نان بخۆی ئاو ناخۆیتەوە ئەکید پاڵنەرێک هەیە پانێڵی تینوێتی پێڵن هەرچی ئەخەوی بە هەمان شێوە. خوای گەورە وەکو غەریزە، ڕەمەک، بە بۆماوە لە ناخی هەر یەکێ لە ئێمە تەنانەت لە ناو ئاژەڵیشا هەیە. دافعێک هەیە، پاڵنەرێک هەیە پێڵێن حەزکردن بە زانینی شتەکان. خوشکە بەڕێزەکەم، مناڵەکە هاتووە بۆ لای تۆ بە شێوازێکی دروست. توێتی دایە چی ئەکەی؟ تۆ قوماشە نازانم ئەبڕم، ئەمە ئەکەم، ئەمە ئەکەم. توێتی مەرێ با منیش بیبڕم. هەتا ئێرە ئەمە هەمووی تەبیعیە مناڵەکە. بەڵام تۆ نەتداوەتێ. من ناڵێم ئەم قوماشەی پەردەیە کە قوماشێکی گرانبەهایە بتدایە خوشکەکەم، ئەبوایە ئەگەر لە سایکۆلۆجیەتی مناڵە بزانیایە پارچە کاغەزێکت دایە. پارچە قوماشێکی کۆنت دایە، مقەستەکە دایە یا مقاسێکی ترت دایە، ئا ئاوای لێکرد حەزەکەی بزانێ چیەکەی تۆ.